لە هەفتەیەکی تری خولە ناوخۆییەکانی ئەوروپا هاتینەوە خزمەتتان. لەم ڤیدیۆیەدا باسێک لە پرێمیەر لیگ، سیریای لالیگاکەین بینەرمان بن. سڵاوتان لێبێ، من چێنەر عەبدولقادر لە ڤیدیۆیەکی کە هاتمەوە خزمەتتان. ڤیدیۆکانمان بە هاوکاری و هاوبەشی وێبسایتی کورد سپۆرتە، kurdsport.org. بابینەوە سەر ڤیدیۆکانمان لەسەر خولە ناوخۆییەکانی ئەوروپا یەکەمین خولیش لە پرێمیەر لیگەوە دەست پێکەین. ئەوەی ئەم هەفتەیە لە پرێمیەر لیگدا ڕوویدا دوو بابەتی زۆر گرنگمان بۆ هەڵبژاردون تیایدا. یەکێکیان دێربی مێرسی ساید، یەکسانبوونی لیڤەرپوڵ و ئیڤەرتۆنە. ئەوەی لەو یارییە گرنگ بوو قسەیەکی زۆر زۆری هەڵگرت ئەوە بوو کە پێکانی ڤاندایک، ئەوە بوو کە گۆڵەکەی لیڤەرپوڵ هەژمار نەکرا، مناخەشەیەکی زۆر زۆری بە دوای خۆیان هێنا. دواتر زانرا کە ڤاندایک تووشی پچڕانی بەستەرەکانی ئەژنۆی بووە کە پێڵێن ACL پێویستی بە نەشتەرگەریە، نەشتەرگەری بۆ ئەکرێت ئەگەری هەیە، ئەگەر نەشتەرگەریەکەی چۆن ئەگەر زۆر زۆر خراپ پێکانەکەی توش نەبوو بێ لە پێنج مانگ یان ئەگەری هەیە بۆ دە مانگ دوور بکەوێتەوە. واتە بە هەموو حساباتێ زۆر قورسە لەم وەرزەیە ڤاندایک لەگەڵ لیڤەرپوڵا ببینینەوە. ئەگەر باسی ئەو بکەین لیڤەرپوڵ بەبێ ڤاندایک ئەبێ بگەڕێنەوە بۆ ئەو پێش هاتنی ڤاندایک، لیڤەرپوڵ ئاستێکی زۆر خراپیە بوو، باش نەبوو، هیچ قسەکردەیەک جووا لە یاریگایە لەگەڵ تیپەکەیان نەبوو. بۆیە قسە زۆر زۆرە لەسەرەوەی کە لیڤەرپوڵ بەبێ ڤاندایک کێشەی بۆ دروست دەبێ. دوو ئەگەر هەیە، یان ئەوەیە ئەبێ یۆرگن کلۆب لە مانگی یەکە بڕوە بەرگریکارێک بێنێ. بەرگریکارەکە چۆنە؟ یان بەرگریکارێکی یەدەک ئەهێنێ بۆ ئەوەی کە بە مۆقەت ئەم وەرزەی پێ تەواو کە، یان نە ئەتوانێ پچێ بەرگریکارێکی ستایلی ڤاندایک بێنێ. بۆ نمونە کۆلیبالی، بۆ نمونە کۆلیبالی ئۆپامیکانۆی هەست لەمانی کە ناویانێ سکرینیار چێکێ، هیچێ لەم بەرگریکارە بەهێزانە بێنێ بۆ لەبرەوەی کە بە 50-60 ملیۆن هەفتەیە چەندێکە لە داهاتوشە کە ڤاندایک گەڕایەوە توانین لەگەڵ ڤاندایکا سەرێکی بن. جۆ گۆمێز ئەو ئاستە باشەی نیە، چکم ئەویای خۆتۆزەی کێشەی هەبوو. یعنی ئەکرێت لەویا کلۆب بوو شێوەی بیرکاتەوە، یان ئەکرێت نە بەرگریکارێکی ئاسایی بێنێ بە 20 ملیۆن بە مۆقەت، یان کەس نەهێنێ ماتیپ و هێن گۆمێز و فابینۆ ئەوان بێنەوە دواوە و ئیتر کێشەکە چاسکرا. بەڵام هەموو قسەکە لەسەرە بەبێ ڤاندایک لیڤەرپوڵ کێشەی زۆر بۆ دروست دەبێ. پرسیارەکەش ئەوەیە بۆ لەو بەهۆی ئەو فاوڵە و بەهۆی ئەو پێکێشانەوە پیکفۆرد کارتی سووری وەرنەگرت لە هەموو ڕۆژنامەکانی بەریتانیا قسە لەسەرەوەی ئەبوو پیکفۆرد کارتی سوور وەربێ. ڕاستە ئۆفساید بوو، بەڵام خۆ کارتی سووری شییا بە ریچارسۆن کە دوای فیکە فاولی گر لە ئەلکانتارا هەمان شت بوو، بەڵام ناوبژیوان لێ بەسەری تێپەڕلی و ڤاریش تەداخلی نەکردو، شتەکە ڕۆشت. باشان لیڤەرپوڵ زۆر زۆر تووڕەن لەسەرەوەی کە ئەڵێن بۆ گۆڵەکەی ئەندرسۆن حساب نەکرا، داوایان لە ئیتحادی لە پرێمیەرلیگ کردووە. ئەڵێ بەس پێمان بڵێ مانێ کوێی لە ئۆفسایدا بوو. پرسارەکەشان معقولە، ئەڵێن ڕست نێکمان پیشان بن، شتێکمان پیشان بن، بزانین مانێ کوێی لە ئۆفسایدا بوو. یعنی ئەو یاریە هەموو شتێکی بۆ لیڤەرپوڵ بەباشی نەهێنا و خراپ بەسەریا شکایەوە. یاریەکی تر کە بمانێت لەسەر پرێمیەر لیگ قسەی لەسەر بکەین یەکسانبوونی تۆتنهام و وێست هام. لە نزیکەی 16 خولەک تۆتنهام بە 3 گۆڵ پێشکەوت، دیسانەوە سۆن، هاریکین دوو گۆڵ، هەموو لایەک سەرسام بووین. بەڵام دواتر یارەکە ئاسایی بوو. جێمی دووەم سەیر دەکرد تۆتنهام گرانەوە دوا و وێست هام هێرش هێرش. گاریز بێل هاتەناوە، ئەبوو گۆڵکە، هاریکین ئەبوو گۆڵکە. بەڵام ئیتر 3-0 لە ماوەی نۆ خولەکی مابوو لەگەڵ کاتی زیادکرا و تۆتنهام هەرسێ گۆڵەکەی لێکراوە. قسە زۆر زۆرە لەسەرەوەی کە گاریز بێل هاتەناوە بۆ تۆتنهام، ویلا و هیچ ڕفتێکی بە گاریز بێڵەوە نەبوو، بەوە نەبوو کە یاریەکە وای لێبێ لە تۆپی پێ. ئەو شتانە هەگەری هەیە ڕووبا گۆڵێک لە خۆیانەواکەن، تۆپێکی وەستا و پاشان گۆڵێک لانجینی لەو دوورەوە لێ 1000 شوتی والێ با نابێ بە گۆڵ. لەبەر ئەو شتانەش ڕۆیە. بەڵام مۆرینۆ گەر ئێوێ کێ بڕکێ بکە و بەهێز بێ و تیپەکەی تەعەن گۆڕانکاری زۆر تیا کردووە. یعنی شێوازی وەستانی هێرشبەرەکانی، شێوازی ناوەڕاست دابەزینی تاکدیفاعەکانی تۆتنهام زۆر زۆر گۆڕانکاری تیا کراوە. تۆتنهام زۆر جیاوازە، واز لە ئەنجامم هەفتەیە بێنن. بەڵام بەگشتی ئەنجامەکانی مۆرینۆ تۆتنهام دڵخۆشکەرە. بەڵام نابێ منجامانی بەسەرا بڕوا
ئەوەی نیوکاسل ئەم یاریە نابێ ئەمە دووبارە بێتەوە نابێ خاڵی ئاسان لەدەست بە. بەڵام بارودۆخەکە بۆ تۆتنهام و مۆرینۆ لە باشی یاریزانی پێویستیە، یاریزانەکان زۆر زۆر باشن، هیچ کێشەیەکی نییە، تەنها کێشەی دێلی ئالی نەبێت. بابینە سەر خولی ئیتالی کالچیۆ دێربی میلانۆ ئەیسی میلان بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە ئینتەر میلانی بردەوە. ئەیسی میلان بوو لەگەڵ ئەستۆن ڤیلای تاکەیانن لە ئەوروپای لەم وەرزەیە هەموو یاریەکانیان بردۆتەوە، ئاسیان زۆر زۆر باشە، پیۆلی ڕاهێنەر زۆر زۆر زیرەکانە تیپەکەی بەکارێنرێ، سوود لە ئیڤرایمۆڤیچ بینێ، سوود لە یەلی ناوەڕاستە بینێ. تاکتیکیەن من باسیشم کرد کە پیۆلی سەرکەوتوو بوو بەسەر کۆنتی، توانی نەگەڕێتەوە دواوە، نەهاتەوە بۆ بەرگری ناوچەی لە پێشەوە هێرشی کردە ئەنتەری چۆنڵی توشی باردۆخی کرد، نەیتوانی جێمی دۆم بگەڕێتەوە. سەرکەوتنێکی گەورە بۆ میلان. ئینتەر خیاباتی زۆر بوو، هەڵەی تاک ئەکرێ لە داهاتووە، قەرەبوو ئێمانە بکرێتەوە. لەبەر ئەمانە هێشتا نەبوو بەزەختێکی زۆر لەسەر کۆنتی هاندەرانی ئینتەر تۆڕەن لەوەی کە کۆلاڕۆڤ هەڵەی کردو کۆلاڕۆڤ بۆ هاتەوە گۆدینە بۆ ئەبمایە. بەڵام لێستا ئەوانە نابێ بەزەخت بۆ لەبرووی کە باردۆخی خولەکە ئەوەی کە ئەیبینی ئەوانی تریش لە ئینتەر زۆر زۆر باشتر نین، ئەوەی کە کێبڕکەی نازناوەکە ئەکا عادەتەن چاو لەسەر یۆڤانتۆسە، ئینتەر ناپۆلی ئەتەلانتا تەنها ناپۆلیە کە ئاستی تۆپە و زۆر زۆر باشە. ئەیکینە ئەوانەی تر هەمووی ئاستیان وەکو پێویستنیە بۆ لەبەر ئەم بارودۆخە زەختەکان لەسەر کۆنتی کەمترە. بینە سەر یۆڤانتۆس یەک بە یەک لەگەڵ کرۆتۆنی یەکسان بوو. کرۆتۆنی یەکەم خاڵی ئەم وەرزەی بەدەست هێنا، هەندێک پێیان وایە ئەنجامێکی زۆر زۆر خراپە بۆ پێرلۆ، نابێ بەو شێوەیە بەسەریا بڕوە چۆن ئەبێ یۆڤانتۆس وا بێ. بەڵام حقیقەت وایە گەر سەی پێکاتەکەی یۆڤانتۆس بکەیت، ئەو پێکاتەیە یعنی ئەونەی فەرق نەبوو لەگەڵ پێکاتەکەی کرۆتۆنی، یعنی ڕاستە بۆ بوفۆن واز لێبێنە هێڵی بەرگری، بەڵام ناوەڕاست و دووییاری زانی تیپی لاوان و مۆراتا و کێزا کارتی سوور و بۆ دووەم یاری لەسەر یەک یۆڤانتۆس بەدە یاریزانەوە یاری تەواوەکە، ئەمە خۆی لە خۆیە ئەمانە هەمووی ئەکرێ بە بیانوو بۆ ئەوەی کە نەبێ بەڕەخنەیەکی زۆر لەسەر پێڕۆک هۆی کە لەسەر کۆنتیشێ. یعنی بەعام ئەنجامەکە خراپ بوو، بەڵام کارەساتی گەورەی بەدواوە نییە. یعنی ئەو نییە بڵێ وێرانە هێشتا چاوەڕێکن دیبالا بگەڕێتەوە، مەکین بگەڕێتەوانێ، ڕۆناڵدۆ لە کۆرۆنا بگەڕێتەوانێ و ئەم یاریزانانە دیلیخت و کلینی و کوادرادۆ و دوو تیپەکە بێتەوە بارودۆخی خۆی، ئەو کاتە توانی چۆن لە حیساباتی تەواوەتی لەگەڵ پیرلۆیا بکەی. هەرچەند هێشتا پێی نەوتین ئەوەی پیشان نایین بڵین واو لە یۆڤانتۆس چۆن بە قوتە پیرلۆ چی بۆ کردین، هێشتا وانییە. بەڵام ئەبێ جەمپ نەکەین، پێش نەکەوین بۆ ئەوەی کە پێش ئەنجامەکان نەکەوین، ئەبێ یەک تۆس کار بێن بە پیرلۆ، هەم پێویستی بەکاتە وەکو سەرتا، هەمیش بارودۆخی تیپەکەی وەکو پێویست نییە. دوایین خولمان کە قسەی لەسەر بکەین لالیگا پێش کلاسیکۆ، ریال مەدرید بە قادش دۆڕا، بەرشەلۆنە بە خیتافی دۆڕا، هەردوو لە ئەم هەفتەیە بێتەوە لە لالیگا ڕووبەڕووی یەکتریە بنەوە. ڕەخنەیەکی زۆر زۆر ڕووبەڕووی ریال مەدرید کرایەوە زێدان کە چۆنە بێ لە لالیگای خۆیان بە قادش بدۆڕێ. ریال مەدرید هیچ شتێکی تازەی نییە، هیچ شتێکی تازە پێشکەش ناکە، هیچ ڕۆحێتێکیان نییە بۆ چوونە پێشەوە. ئەو تیپە کێشەی هەیە پێویستی بە گۆڕانکاری بوو نەیان کرد. زێدان هیچ شتێکی تازە خۆی عادەتەن تیپ پێویستی بەردەوام ساڵانە پێویستی بەنیێوکردنەوەیە. یاریزانێک دوان سیان کەیەت نەک تەنها لە ڕووی ئاستەوە، لە ڕووی دەروونیەوە، لە ڕووی کاریگەری لەسەر ژووری خۆگۆڕین لە یاریگادا، ئەمانە هەمووی پێویستە تیپ ساڵانە بیکا. بەڵام ریال مەدرید نەیکردووە، هیچ گۆڕانکاریەکی نەکردو، هیچ یاریزانێکی تازەی نەکردو. سەی دەکەی ڕۆحیەت لە ناو یاریزانەکانە نییە، هەروو ئەوەی کە پێی ئەڵێن کریتیڤ، ئەوەی کە پێی ئەڵێن دروستکەری هەلوو ئیبداع و ئەو شتانت بۆ بکە، نیتە هازارد هەیە، پێکانی هەیە. زێدانیش ناتوانێ زۆر بە خێرایی لەنا ئەو یاریزانانە و دروستکە لە ئێستاە. لەبەرەوە بارودۆخەکە بۆ ریال مەدرید باش نییە، ئەتوانێت لە هەفتەی داهاتوو لە کلاسیکۆ تۆزێک بارودۆخەکە ڕێک بکاتەوانێ. بۆ بەرشەلۆنەش جیاوازە، لەسەرەتا وەکومان باش بوو،
بردنەوە پاشان یەکسان بوون دۆڕانی خیتافی هاو بەسرە سیرسە کرد ئیتر کە وردە وردە ئەو سەرەتایە کۆتاییە پێویستە کار تیبرەکە کێشەی بۆ دروست بێ من هەفتەی پێش و باسی ئەوم کردوتم خەریکە کێشەی گریزمان دروستە بێکە نۆزم دوو هەفتە لەمەوە پێش و باسم کرد لەم ڤیدیۆیانە ماوە کێشەکەی گریزمان گەورەتر بوو گریزمان چێتەوە بۆ منتەخەب لەوێ گلەییە کاڵێ دیشام بزانێ چۆن یاریم پێکا یعنی کۆمان نازانێ گریزمان لە لای ڕاستە بێ ئێمال کراوە لە پێشەوە بێ ئێمال کراوە مێسی لە چەقی لە ناوەڕاستا بێ بەڵام ئەم یاری هەرێکە لە عوسمان دیمبڵی یاری کرد کۆتینۆسە کورسیە دەک بوو فاتێسە کورسیە دەک بوو بەرشەلۆنا زۆر باش نەبوو پاساتی خێرایان نەئەکرد جێگۆڕکەی وایان نەبوو پێویستە بوو کاتێک کە تۆ بەبێ هێرشبەری سەرە ڕەم یاریت کرد پێویستە بە جێگۆڕکەی بەردەوامە پێویستە بە تۆپە بۆ پشتی دیفاعەکان پێویستە بەم شتانەیە بەڵام نەدبوو کاتێک تۆ تاک دیفاعی چەپەکەت ڕاستە بوو ئەبێ هەموو تۆپێک کە پاسەکەتدایە بەچە بوەریگرێ خۆ ڕێکاتەوە بەڕاست پاسباتەوە بەناوە ئەوەی نییە بچێتە ناوە لەبەرەوە ئەمانە هەمووی خەلەل بوون لەگەڵ کێشا لەگەڵ خیتافیەکە کە لە ڕووی جەستەییەوە زۆر زۆر بەقوتن زۆر بەهێزن ئەچنە پێشەوە زەختە لێ ئەکەن فاوڵە لێ ئەگرن لەبەرەوە بەرشلۆنە حەلیتری پێ نەبوو یعنی لەم حاڵەتانەیە ئێستا بەرشلۆنە کەسی بەرشلۆنەکەی کومانەکەی سەرەکە یەک شێوازی یاریکردنی دیاریکراوانەیە هەر ئەو کۆمەڵە یاریزانە هەیە پشتی پێ بەستن هێشتا تیپەکە بەتەواوەتی یەکی نەگرتەوە بەتەواوەتی ئامادە نیە بەتەواوەتی ئەوەی نوقسانە کە کەسێ شەڕی بۆ بکە ئەگەر سوارێزیتیا بۆە لە پێشە ناوچی زیاد شەڕی بۆ بکردنایە ئەوەی نوقسانە گۆڕانکارەکانەکە هێشتا کومان نەیتوانیوە ئەو ینە باشە بدۆزێتەوانێت چۆن لە ڕیتمی باشی تیپەکەی و یاریزانەکان پەرامیتر بەرشلۆنە و ڕیاڵ مەدرید ئاستیان دابەزی یعنی واقعەکە بەمان پێڵێ لە ئەوروپا ئاستیان دابەزی ئەنجامەکانیان مان بینی پاشان لە ناوخۆشە ئاستیان دابەزیوە تیپەکانی تر ئیتر پێویست ناکات چاوەڕێ بکەن هەموو یاریە بە بەرشلۆنە و ڕیاڵ مەدرید دۆڕێن نەخێر ئەچنە پێشەوە زەختیان لێکن گۆڵیان لێکن شتی باشتری عنی ئەنجامی باشتریشیان لێ بینی لەبەرەوە لە لیگای ئەمسەر کراوە بێت کەس نازانێ ئەمان چەند یاریترە دۆڕێنن ئەتلەتیکۆیە سیڤیە کێ ئەوانی تریەنە پێشەوە لەوانەیە نازناویش بەرن لە پرێمەر لیگیش لەوانەیەەوە ببینین لە ئیتالیا لەوانەیەەوە ببینین لەبەرەوە خولە ناوخۆییەکانی ئەمساڵ گۆڕانکاری زۆری تیاکرێت جیاوازە لەبەرەوەی باردۆخەکە تەواو جیاوازە پاس کە بینەری ڤیدۆکانمانن هەرچ ڕخنە و پێشنیار و تێبینیەکتان هەیە توانن بۆمانی بنووسن گەر کرا بڵێن نایم بەڵام هەینی ڤیدۆیەکەین لەسەر چامپیۆنز لیگ سوپاس کە بینەری ڤیدۆکانمانن